دکتۆر سەرەتا سوپاست دەکەین بۆ ئەم دەرفەتە. دەزانین ئێستا جەنابت لە سەردانێکدای بۆ واشنگتن و چەند تەوەرێکیش هەیە لەم سەردانە لەوانەشدا سەردانی چاوەڕوانکراوی وەزیری با بڵێین سەرۆک وەزیرانی عێراق لە مانگی داهاتوو بۆ واشنگتن و هەروەها پەیوەندیەکانی نێوان ئەمریکا و واشنگتن و دەمانەوێت بزانین ئێستا با لە پەیوەندیەکانەوە دەست پێ بکەین گەیشتونەتە چی لەم سەردانەتان هەتا ئێستا لەگەڵ ئەمریکیەکان گەیشتونەتە ڕێککەوتنێک بۆ نمونە لەسەر مانەوەی هێزەکانی ئەمریکا لە عێراق یان چاوەڕوانی ئەوەکەن کە سەرۆک وەزیر بێت و ئەو کاتە ڕێککەوتنەکان ئەنجام بدرێت؟ بۆ ئەوەی ئەو پەیوەندیانێک کە هەیە نێوان عێراق و ئەمریکا ئەو پەیوەندیانە بەهێزتر بکەین لە واقع ئەمجا کە باسی پەیوەندیەکانەکەین پەیوەندیەکان جۆرا و جۆرە یەکێ لەو پەیوەندیانە دەربارەی ئەو مەسلەی وجودی ئەمریکی یا تەحالفی دەولی لە عێراق یا وجودیان بمێنن یانە ئێمە ئەم مەسلەمان باس کرد لە کۆشکی سپی و لە ڕۆژانی داهاتووش لەگەڵ وەزیری دەرەوەی ئەمریکا حتمما باسەکرێ ینی لەگەڵ ئەوەیش باسی چۆنیەتی ئێمە بتوانین پەیوەندەکان لە بواری نەوتە لە بواری غازە لە بواری کارەبایە لە بواری خوێندنی باڵایە لە بواری ئابووریە لە بواری مالیە لە بواری بەنکەکانە مەسرەفەکانە ئیسلاحی بەنکی ئەمە هەمووی هەمووی تایە لە مناقشاتەکان و دەربارەی ئەم مەوازی هەمووی باس کراوە لە خەزانە باس کراوە لە کۆشکی سپی باس کراوە لە دەرەوە وەزارەتی دەرەوە باس کراوە. بەڵێ باشە ئەو کاتێک کە سەرۆک وەزیری عێراق کە کاتێک کە دێتە واشنگتن لە مانگی داهاتوو ئەجێندای سەرەکی سەردانەکەی ئەو چی دەبێت؟ باسی بکەم ئەبێتە دوو بەش بەشێک چوار پێنج گروپ دروست دەبێ لەلایەن عێراقەوە بەرامبەر ئەوە چوار پێنج گروپیش دروست دەبێت لەلایەن ئەمریکاوە ئەمانە سێ چوار ڕۆژ پێش زیارەتەکەی سەرۆکوەزیران بۆ واشنتن ئەمانە کۆبنەوە ئەکەن بە سەرۆکایەتی وەزیری خارجیەی ئەمریکا و وەزیری خارجیەی عێراق کە بڵێن من لە دوای ماوەیەکی کورت دێمەوە ئەمجا ئەو مەسالەی کە باسی ئەەکەین ئەم بوارانەی تایە کە باسم کرد ینی کارەبا بێ تاقە بێ خەدەمات بێ مەسایلی مالی بێ بانکەکان بێ خوێندنی باڵا بێ سەحە بێ تەندروستی یعنی ئاما هەمووی تایە ئەو گروپانە ئامادەی وەزعەکە ئەکەن بۆ ئەوەی کە جەنابی سەرۆکوەزیران دێتە ئەمێ لەسەر ئەو بوارانە یا ئەو ئەو قەزایانە هەمووی ئەتیفاقە بێ. بەڵێ باشە دکتۆر باسی هێزەکانی ئەمریکای تیا ئەبێ مانەوەیان یا نەمانەوەیان لە عێراق؟ ئەمە ورەقەیەکە کە تەقدیم ئەکەین دەرەوەی مەسایلی ئەمنیە. مەسەلەی مەسایلی ئەمنی جیاوازە. ئێمە مەسەلەی ئەمنی یانی بڵێن پەیوەندی هێزەکانی ئەمریکا لە عێراق و هێزی تەحالف لە عێراق لجنەیەک تر هەیە پێڵێن لجنەی عسکەری لجنەیەکی عسکەریە باڵایە ئەو لجنە دوو کۆبنەوەی کردووە تا ئێستا یەکێکی لە واشنتن ئەوەی تر لە بەغدا ئەو لوجنە تەقریرە خۆیانیان نووسیوە تەبعی ئەو لوجنەی عسکەریە کە هەن هەردوو لایە باسی وەزعی ئێرهابیەکانیان کردووە وەزعی داعش چەند بە قوتە چەند بە هێزە خەتەری چەنە تادیدی لە کوێیە بۆ عێراق تادیدی لە کوێیە بێجگەوە باسی ئەوە کراوە ئەنەه ئەرتشی عێراقی لەشکری عێراقی عجبا پێویستی بە سلاحە، پێویستی بە تەدریبە، پێویستی بە مشورەیە، باسی ئەوە کراوە تەعاونی ئەمنی چۆن بێ ئەم شتانە ئەوە هەمووی لەو لجنەی باڵا باس کراوە و لە سەر ڕۆشنایی ئەو تەقریرە مناقشە ئەبێ لەمێ کە وەختی هاتنی جەنابی سەرۆک وەزیران. بەڵێ دکتۆر حەزەکەم باسی بابەتی ئاسایشی عێراق بکەم. ئێمە دەزانین ئەمریکایەکان نیگەرانیان زۆرە لە دەستێوەردانەکانی ئێران لە ناو عێراقدا. دەمەوێت بزانم حکوومەتی عێراق لەسەر ئەمە چی کردووە؟ ئەڵبەتە هەندێک لە با بڵێین عێراقیەکانیش ئەو نیگەرانیانەیە هاوڕان لەگەڵ ئەمریکیەکاندا. ڕاستی بڵێم کە باسی وەزعی ئاسایشی عێراق کەین باسی وەزعی داخلی خۆی عێراق کەین یعنی پەیوەندی نێوان پێکهاتەکان یا وەزعی ئەمنی داخلی بەڵام باسی وەزعی منتقەی شەکەین ینی وەزعی عێراقی ئەمنی عێراقی مربوطە بە منتقە مربوطە بە وەزعێکی کە نائارامە لە سووریا مربوطە بە وجودی ئێرهابیەکان لە سووریا مربوطە بە. سیاستی ئێران بەرامبەر ئەمریکا مەربوتە ینی کێشەکانی نێوان ئێران و ئەمریکا تەزیر لە وەزعی ئەمنی ئێماکە مەربوتە بە تورکیا لەگەڵ ئێمە مەربوتە بە غەزە و شەڕی غەزە تاسیری شەڕی غەزە لەسەر وەزعی ئەمنی ئێمە مانای ئەوەیە ئێمە کە وەزعی ئەمنی عێراق باسەکەین نەک هەر ئەوە باس بکەین کە ئێمە توانامان هەیە بەرامبەر داعش ڕاوەستینیانە ئەمە ئەمە دروست نییە ئەمە بەشێک لە مشکلەکەی ئەوەی دروستە پێویستە وەزعی عێراق و سووریا ئەمنی تەسیری سووریە لەسەر ئێمە چەنە ئەگەر لە سووریە گۆڕینەکە خراپتر بوو یعنی وەزعەکە زیاتر خراپتر بوو و ڕەهبەرەکانی داعش قائیدەکانی داعش ئەندامانی داعش کە لە زیندانن لە ژێر دەستی قوتی سووریە دیموکراتیە قەسەد ئەگەر ئەوانە فراریان کرد ڕایان کرد ئێمە باسی سەداها و هەزارها کەین ئێمانە خۆ ئەکەونە ناو مجتمعی عێراقی و جاری ئایدۆلۆژیی داعش هەیە ئیزن وەزعی سووریا تەسیری هەیە لەسەر ئێمە وەزع لە فلستین تەسیری هەیە لە بینیمان وەزع لە لبنان تێک بچێت تەسیری هەیە پەیوەندیەکانی ئێران و ئەمریکا زیاتر خراپتر بێ تەسیری هەیە ئەمە هەمووی پێویستە بە نەزەری ئیعتبار وەربگرین. دکتۆر زۆر بە کورتی دەمەوێت پرسیارێک بکەم باسی غەزەت کرد گروپێک کە ئێستا بە ناوی مقاومەی ئیسلامی لە عێراق چەند جارێک ڕایانگەیاندووە کە هێرشیان کردوتە سەر ئیسرائیل ئەم گروپە و ینی کەواتە ئەم گروپە لە ناو عێراقەوە ئەم هێرشانە ئەنجام دەدەن ئەمە چەندێک مەترسی لە ناو عێراقدا دروستەکە یاخود چەندێک مەترسی بۆ عێراق دروستەکە جا ئەگەر گروپەکە وا ڕایئەگەیەنێ بەڵام ئەگەر تەنانەت ڕاستیش نەبێ چەندێ مەترسی بۆ عێراق دروست دەکا کە ئیسرائیل هێرش بکاتە سەر ئەم گروپە بۆ ناو خاکی عێراق؟ بەیاناتە و ئەو شتانەم خوێندووە بەڵام جانبێکی تر نەیوتووە وەڵا ڕاستە یعنی هەر خۆیان ئەڵێن وامان کردووە ئەمجا من نازانم ئەو بەیانە و یا ئەو شتانەم بۆ ئستەلاکی داخلیە بۆ نێو خۆیانە یا لە ڕاستیە چونکە کەسی تر نەیوتووە ئەمە ئەمە بووە ئەمە ڕاستە بارحاڵ بارحاڵ هێرشی ینی مەسلەی بەکارهێنانی چەک لە نێو عێراق پێویستە بە قەراری حکوومەت بێ و پێویستە سەرۆکوەزیران بە اعتبار سەرۆکوەزیران قائد عامی لە قوات مسلحەیە بە عەربی بەڵێن یعنی ئەو سەر لەشکرە ئەو ئەو پێویستە بڕیار بدە نابێ هەر کەس لە خۆیەوە بریارێک بدا وەڵا من هێرشەکەمە سەر ئەو وڵاتەوە هێرشەکەمە سەر و من مقاومە من ئەمە ناکرێ ئێمە یاکو خەریکی ئەوە بین دەوڵەتەکە دروست بکەین و دەوڵەتەکەش محتاجی هەموو لایەکە یاکو ئەم وەزعە وەزعی هێرشی ئەم لەولا ناکرێ ناکرێ بریاری شەڕ لەلایەن پەرلەمانی عێراقە نە لەلایەن شخصێک. دکتۆر دەزانین لەگەڵ بەرپرسانی تورکیادا وتوێژ کراوە، کاربەدەستانی عێراق وتوێژیان لەگەڵدا نەکردووە و هەروەها باس لەوە دەکرێت کە تورکیا هێرشێکی بەرفراوان بۆ ناو خاکی عێراق بۆ سەر پەکەکە ئەکات، بۆ سەر چەکدارانی پەکەکە، ئایا حکوومەتی عێراق لەم بارەیەوە هەڵوێستی چییە؟ شتە ڕوون بکەمەوە دوو کۆبوونەوە بووە لەم ماوە یەکێکی لە مانگی دوانزە لە ئەنقەرە و ئەوەی تر پێش ماوەیەک لە بەغدا. ئەو کۆبوونەوە پەیوەندی هەیە بە ئەو لوجنەی باڵای ئەمنی پێ ئەڵێن. لوجنەی باڵای ئەمنی کە ئەساسەن دروست بوو بوو پێیانە وت لوجنەی سێ بە سێ سێ لە جانبی عێراقی سێ لە لای تورکیا سەرپەرشتی ئەو لوجنە وەزیری خارجیەی هەردوو لایکە ئەندامی ئەو لوجنە وەزیری دیفاع و ڕئیسی مخابرات بەڵام ئێمە فراوانمان کردەوە کردمانە پێنج پێنج لەلایەن عێراقەوە ڕئیسی حەشد شعبی ئیزافە کرا و وەزیری ناوخۆی هەرێمی کوردستان لەلایەن تورکیەوە جێگری وەزیری داخلی تورکیا و ڕئیسی دەرەکی شرتەی دەرەکی تورکیا ئێزافە کرا ئەم لژنە مهمە لژنەیەکی یەکجار گرنگە و ئەم لژنە کۆمەڵی کۆبنەوات کرەوە یەک لەو مەسایلە ڕاستی بڵێم مەسلەی ئەمنیە مەسلەی ئەمنی کە باسەکرێ طبیعی تورکیا باسی پێکەکە ئەکا باشە ئەگەر هاتوو هێرشێکی لەو جۆرە من بکرێت باسی دکتۆر ئەگەر ناکەم بەڵام هەڵوێستی حکوومەتی بەڵام عێراق چێ بێ؟ من پەیوەندی بە و کۆبوونەوە هەیە جەنابت لە منە پرسی کۆبوونەوەکە لەو کۆبوونەوە ئەم باسە نەکراوە ئەم باسە نەکراوە. کەواتە یانی هیچ ئامادەکارییەک نەکراوە بۆ ئەوەی ئەگەر یان داوای یارمەتی لە عێراقیەکان نەکراوە ئەگەر هێرشێک بکرێت و یا هاوکاریان بکەن؟ ئێمە وەزعی ئەمنی دوو وەرەقەی ئەمنی تەقدیم کراوە و وەرەقەیەکی ئەمنی تورکی هەیە وەرەقەیەکی. جیاوازە مەسەرەن وەرەقەی ئەمنی تورکی چێت چی تایە بەڵام ئێمەش وەرەقەی ئەمنیەکمان تەقدیم کردووە هەردوو لا گەرەک بکەین اتفاق لەسەر وەرەقە ئەمنیەکە ئەو جا ئەبێتە شتێکی مشتەرەک تا ئێستا شتێکی تا ئێستا ئێمە لە حالەتی نقاشین بەڵام نەک هەر دەربارەی وەزعی ئەمنی دەربارەی ئاوە دەربارەی اقتصادە دەربارەی پەیوەندیەکانی نێوان هەردوو دەوڵەتە دەربارەی تجارەتە ئەمە هەمووی باس کراوە. دکتۆر جەنابت وەکو سیاسەتمەدارێکی کوردیش کە وەزیری دەرەوەی عێراق و هەروەها جێگری سەرۆک وەزیرانیشی جێگری سەرۆک وەزیرانی عێراقیشی دەمەوێت باسێکمان لە پەیوەندیەکانی نێوان حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی ناوەندا بۆ بکەی ئێستا پەیوەندیەکان چۆنن؟ پەیوەندەکان نەختێ ئاڵۆزە با واقعی بم ئاڵۆزە چونکە بەعزێکی پەیوەندی هەیە بە ژیانی تاکی کوردەوە لە هەرێم یا ژیانی ئەو کەسەیل کە لە هەرێم ئەژێ ڕاستی بڵێم بەتایبەتی مەسلەی موچە مەسلەی موچە تەسیرێکی زۆر گەورەی کردووە لە وەزعی کوردستان و مەسلەی موچە ڕبتی هەیە بە بریارەکانی محکمەی اتحادیش دادگای اتحادی ئەمە تەسیرێکی گەورەی کردووە لە وەزای کوردستان دوو مەسەلە مەسەرەی ناوتەکەیان تەزدیری نەوت جاران هەبوو بەڵام ئەمە ماوەیەکی دوور و درێژە ئیستا لە دوای محکمەی پاری زوو ئەو شتانە ماوەیەک بوڕیەکە داخرابوو بەڵام ئیستا بوڕیەکە بڵێن ئەو pipeline ە کە هەیە کراوەتەوە لە لایەن تورکیەوە بەڵام کێشەکە حل نەبووە لە نێوان آخر اتفاقیش هەبوو دەواقع ئەگەیتە اتفاق بەڵام جێبەجێ ناکرێ چەند جارێک گەیشتە اتفاق و بەڵام جێبەجێ نەبوو کێشەکە لە نێوان حکوومەتی اتحادی و حکوومەتی هەرێم بەڵام لە نێوان ئەم لایەنە لەگەڵ شەریکاتی نەوتی کە ئەوانەی لە کوردستان ئیشانە کرد جا هیوادارم بگەنە اتفاق چووکە پەیوەندی هەیە بە جزئیەک لە لە بوجە یاسای بوجە کە تەکلیفی استخراج و دەرکردنی نەوت و نەقلی نەوت 6 دۆلاری داناوە بۆ بەرملیەک ئی تەبیعی ئەوە واقعی نییە لە واقع چونکە ئەوەی ئێمە تێگەیشتین تەکلیفی دەرکردنی نەوت استخراجی نەوت و بارکردنی نەوت نەقلی نەوت تقریبا ئەگاتە 25 دلار ئی شەریکاتەکان ئەوە قبول ناکەن تۆ بێ بەرمیلێک لە جیاتی 25 دلار پێ بدەی یا نزیکەی 25 دلار چونکە باز کەس ئەڵێ 23 24 ئێ تۆ 6 دلار پێ بدەی ئەمە گەرەک حل بکەین حلەکەیش ئەوەیە تعدیلی قانونەکە ئێ تا تعدیل بکرێ ئەمەیش خۆی لە خۆیدا مشکلەیە چونکە پەرلەمان لە کێشەیە تۆ پەرلەمانت دەوێ پەرلەمانی عێراق قەزدم پەرلەمان خۆی لە کێشە ئێستا ئێ مشکلەی تعدیلی قانونمانی یاکو حلێ ترێک بدۆزینەوە ئەنە وزارەتی نەوت بکاتە اتفاقێک لەگەڵ هەرێم اتفاقێکی موقت تاکو ئەو وەختەی تعدیلی قانون نەکرێت وەزیری نەوتیش لەگەڵ شاندی جەنابی سەرۆک وەزیران دێت بۆ ئێمە و مەجال زیاتر هەیە ئێمە باسی بکەین لەگەڵ. دکتۆر هەر وەکو ئاماژەی پێکرد و ئێستا جەنابیشت ئاماژەت پێکرد کە ڕەوشەکە ئێستا وەکو دەزانین زۆر باش نییە لە نێوان هەرێمی کوردستان و بەغدا لە ئێستا ڕەوشێکی ئاڵۆز هەیە دەمەوێت بزانم ئایا ئەم ڕەوشە ئاڵۆزە وا دەکات کار بکاتە سەر هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان کە بڕیارە لە دەی مانگی شەش ئەنجام بدرێ تۆ پێت وایە هەڵبژاردنەکە بکرێت؟ تەبی پارتی بەیانێکی دەرکرد و ئەسبابی بەیانەکەی باس کرد مەکتەبی سیاسی پارتی بەڵام دوور نییە ئەنەهۆ ئەو شتانەی کە پارتی داوای کردووە چونکە نقصانی هەیە لە پرۆسەی هەڵبژاردنەکە مەسلەی ڕقابە کێ بێ حساب چۆن نەکرێ لەو شوێنێک کە دەنگ ئەدرێ کێ مراقەباکە مەسلەی ژمارەکردن بەدەسە بێ بە مەکینە بێ ئەوە و شتانە گەر حل بێ و تەسەوری منش حەلە بێ هەڵبژاردن ئەبێ لە کوردستان ئینجا نازانم لە وەختی خۆی ئەبێ یا چەند مانگێ تەخیر ئەبێ ئەوە نازانم. بەڵێ باشە دکتۆر فواد حوسێن زۆر سپاست دەکەین بۆم دەرفەتە زۆر سپاس.